هەمیشە لە بازاڕی کارکردن و لە بازاڕی هاوسەرگیریە ئافرەتان لە پێشا کارکردن هەڵبژێرن باشترە چونکە ئەوە چارەنووسسازە و ئیشکردن و پیشە بۆ ژنان بەڕاستی هاوسەنگ بوونە لەگەڵ پیاوانە شتێک نییە بتوانیت تۆ یانی فەرامۆشی کەی ئەمە زۆری کاریگەریەکانی ئەگەڕێتەوە بۆ ئەو با بڵێین مێژوە کۆنەی کە هەیە و هەر لە پەروەردەکردنی خێزان و هەر لە مزگەوت و هەر لە پرۆسەی دینی و هەر لە بواری سیاسی و هەر لە خێزانەکانیشا بە تاک و بە کۆ کە جیاوازیەک دروست کراوە لە نێوان پیاو و ژنا. بە شێوەیەک پیشان دراوە کە ئافرەتان بەڕاستی خۆی زوڵمان لە ژنانیەکەن لەبەرەوە ژنان لێرەیە کراوەتە ژێر چەپۆکە چەپۆکەی پیاوان لەبەرەوەی پیاوان لە دوای ژنانەوە بە ئافرەتانە هەڵ سپێراون بۆ ئەوەی وەکو قەڵایەک وەکو ڕاستە پیاوان بوونی خۆیان هەیە، پیاوان با بڵێین سوودی گشتی خێزانیان هەیە، بەڵام کە کاتێ باس لە تاکەکەین، باس لە ئافرەتێکەکەین بە تەنیا، بەڕای من پێویست ناکا، یانی هەموو کاتێ هەست کا بەوەی ئەگەر ئەو زەواجێک هەڵبژێرێ و بچێتە پرۆسەی هاوسەرگیرییەوە، ئیتر هەموو شتەکانی بۆ دەستەبەرەبێ، ئەوەی کە خۆی ئەیەوێ هەر لە ڕووی ژن بوونەوە، هەر لە ڕووی ئازادییەوە، هەر لە ڕووی یەکسانییەوە، هەر لە ڕووی ئەرک و ماف و با بڵێین سەروەت و با بڵێین ئابوورییەکی سەربەخۆی خۆیان، ئەمە نییە. یانی لە پرۆسەی زەواجە جاری وا هەیە بۆ نموونە بۆ نموونە ئافرەتێک زەواجەکە مناڵێکی بێ دوای هاوسەرەکەی نەخۆشەکەوێ لە جێگا ئەکەوێ. ئەی باشە گەر ئەم ئافرەتە خۆی خۆی پێ نەگەیانبێ و داهاتێکی بۆ خۆی مستەقر نەکردبێ و پاشەڕۆژێکی بۆ خۆی دیاری نەکردبێ ئایا ئەبێ چی بکا؟ ئەو کاتە ئەبێ بڕواتەوە یانی بە کارێکی سەرەتایی کە هەمووی بە تاقە و بە قوربانی گیانی خۆی ئەیا بەدەستی هێنێ ئەبێ ئەوە بکا. لەبەرئەوە کارکردن لە ژنێکەوە بۆ ژنێکی کەش جیاوازە، لە خێزانێکەوە بۆ خێزانێکی تر جیاوازە. ئەگەر ئێمە بە عام بێین تەمەشای سەیری کۆمەڵگای ئێمە کەین بە تایبەتی یانی کە با بڵێین ژیانی سەپێنراوی زیاترە بۆ ئافرەتان. با بڵێین ونکردنی ژنانی زیاترە. هەتا ئەوەی کە دەستگیرۆیی ئافرەتان بکرێ بڕواتە دەرەوە. زۆری پیاوان ئەو ئافرەتانە قبوڵ ئەکەن کە کاریان نییە لە ماڵەوەن. ئەو ئافرەتانە قبوڵ ناکەن کە کاریان هەیە و لە دەرەوەن، خاوەن ئابووری خۆیانن، خاوەن بڕیاری تایبەتن و خاوەن کار و پیشەن. ئەمە یانی بە ڕێژەیەکی زۆر هەیە. با ئێمە سەیری ناو ناو سلەیمانی نەکەین. با سەیری ئەترافیش کەن بە کۆی گشتی بۆ ژنان ئەم پێناسەیە بۆ پیاوان بە کۆی گشتی یانی زیاتر و ئافرەتانیان پێ قبوڵە کە ئیشی نییە و لە ماڵەوەیە لەبەرەوە ئەمە وا دەلالەتەکە واکەوێتە بەرچاوی دیدەی با بڵێن میدیا و میدیاکاران و خەڵکانی با بڵێین لە بواری چاالکەوانی ئافرەتان و ئەوە کە ئافرەتان تەنها بۆ بەخێوکردنی مناڵ و پەروەردەکردن و با بڵێین بەڕێکردنی ژیانی پیاوان و ئارزوی پیاوان و و خزمەتکردنی پیاوان دروست کراوە خۆی ئەمە لە حقیقەتە وانە ئەمە کۆمەڵێک بە پێی داب و نەریتەکان و هەر لە سەردەمی ئەها چۆنێتی زەواجی هەر لە سەردەمی سۆمەریەکان و دوای ئەوان و لۆلۆیەکان و ئەکادیمیەکان و ئەمانە زەواجکردن و پیشەی با بڵێن کارکردن هەر کەمێک هەر سیراعی هەبووە بە تایبەت لە کۆمەڵگەی ئێمەیە ئێستەش خزمەت دەکرێ هەر بەو سیراعە ئەوە پیاوە تەواو تۆ بەرپرسی لە پیاوەکەت پیاو ئیشەکە تۆ پێویستت نییە کاتێکیش کە مەسەلە یەتە سەر جیایی کە نیقاشی دروستە بێ لە بینی ژن و پیاوە ئینجا ئافرەتەکە لە خۆی تێگا چیە ئەو کاتە پیاوەکە هەزار مەحکەمە و ئەم سەر و سەر و هەزار فێ چیرۆک دروست دەکرێ بۆی ماریی نەکەوێت بۆی هەقی نەکەوێت کە لە هەزار ژنا لە سلێمانیە باوەڕ مەکە 20 ژن هەقی تەواوەتی خۆی وەرگرتی بێ لە ئاستی لە لە کاتی جیابوونەوەی هاوسەرگیریە وەری ناگرێ لەبەر ئەوە ئێمە بەڕاستی چەواشەکاریەک هەیە لە ناو ئافرەتانا، من لێرە وەکو خۆم وەکو ئافرەتێک کە چالاکەوانم لە دەرەوە بۆ ژنان و کە بەدوای مافەکانیانا ئەڕۆم ئەڵێم کارکردن بەڕاستی کارکردن ئەرکە لەگەڵ ئەرکەکە مافێکی بنەڕەتی هەقیقەتی تیایە بۆ ژنان. ئەمە ئینجا لە بە عام ئەگەر بێین لە 2018 یا باسی ئاماری کارکردن بکەین ئێمە لە سەتا چواردەمان هەیە لە ژنانە کارەکە باقیەتی تری بێکارە بێین باسی ژنان بکەین چەنی وەبەرهێنە چەنی تاجرە لە سا یەکت دەکەوێ لە هەرێمی کوردستانە لەبەرەوە ئەمانە خۆی لە خۆیە بەڕاستی خەونێکی ناخۆشە بۆ داهاتووی ژنان دەبێ ئێمەی ئافرەتان وا بکەین کە لە بواری کارکردنا لە بوانی ناڵێم ژن لە سروشتی خۆی لاچێ ئافرەتان هەموو کاتێ بە سروشتی خۆی جوانە من ئافرەتم وەک سروشتی خۆم وەک ژنێتی خۆم هەوڵێم کاری سیاسیەکەم خەباتەکەم چالاکەوانیەکەم ئەخوێنمەوە ئەنووسم دەوامەکەم با بڵین مەنسە بۆ ڕێگرم هەنی ئەو ئەوانەی کە زۆر پێویستە بۆ بۆ ژنان بۆیە لێرەیە کارکردن بەڕاستی دەبێت ژنان ئەوە بزانن کارکردن بازاڕی کارکردن و بازاڕی هاوسەرگیری لە یەک جیاکەنەوە ئەوە دوو بازاڕی با بڵێین جیاوازە کامیان بۆ ژیانی خۆیان بۆ ژیانێکی حقیقەتی خۆیان پێویستە ئەو ژیانە نا لە سەرەتای پرۆسەی زەواجە تۆ ژیان خۆشەویستە و کۆمەڵێ شتی برق و باقی تیایە ئەو ژیانەی کە لە دوای هاوسەرگیریەوە چی پیشانەیە چی دەبینی چی چیرۆکێ مەشەت نییە هەموو چیرۆکەکان هەموو خەونەکانمان خۆشی بێ زۆر کات تاڵی و ترشی و ناڕەحەتی و تەنانەت ئاستی خەونەکانمان ئەگاتە ئاستی کوشتن ئاستی سووتان ئاستی جیابوونەوە ماڵوێرانی ئەمانە هەمووی دەبێ ئافرەتانی ئێمە لەبەر چاوی بگرن لەبەرئەوەی کە ئێمە هەتاکو با بڵێین هەتا دوو ئەونیکە مێژووی سەردەمی خۆمان بەڕێ کردووە و سێ ئەونێکەش بەڕێ بکەین لە مێژووە پێویستمان بەم دەستەواژەیە هەیە کە ئێمە دەبێ بازاڕی هاوسەرگیری و بازاڕی کارکردن لەیەک جیاکەینەوە کامەیان بەسوودە ئەوە هەڵبژێردرێ ئافرەتان. بەڕای من بۆ ئافرەتان دایکان باوکان با بڵێین دین و ئەو داب و نەریتی لەناو کۆمەڵگا هەیە و ڕۆژانی نالەبار کە یەتە بەردەمی ئافرەتان ئەمانە هەمووی پاڵنەرێکە بۆ ئەو کارانەی کە ئافرەتان ئەیکا ئایا خراپە ئایا باشە. ئایا بە باشی فێریەکەن، بە باشی پەروەردەیەکەن، بە باشی شتە باشەکان ئەخەنە بەرچاوی هەتا گەورە بوون هەتا ئەوەی مەکتەب تەواوەکا ئەمە یانی هیچ ئافرەتێک نییە ئەگەر کەسێک لە دوایەوە بێ لە خێزانەکەی خۆی برا خوشک دایک باوک بیهێنێ و بیبا پێی بڵێ کوڕم تۆ بڕۆ کاری خۆت کە ئیشی خۆت کە خۆت دۆزەرەوە لە بواری ئیشکردن و کارکردن و بتوانە پێناسەیەکی خۆت بکە بە باشی ئایا خۆت ئامادە کردووە وا تەواو چویتەتە بواری کارکردن و ئیشەکەیت و ئەزانی بواری دارایی و ئابووری چییە بواری سەرفکردن چییە و ئەگەر نەبێ چییە ئەگەر هەبێ زۆر بێ چییە لەم بوارەیە ئەو کاتە ئەگەر خۆش ئامادەکەی دەبێ خۆت ئامادەکەی بۆ زەواج لەبەرەوەی زەواجی یعنی زەواجکردن بەڕای من شتێک نییە بتانی لەگەڵ خەیاڵە دەمجیکەی شتێک نییە بتانی بە ئارەزووی ئەم و ئەو بکەی مەسەلەی زەواج دەبێ خۆتی بۆ ئامادەکەی دەبێت دەستی خۆتی تیابێ بڕیاری خۆتی تیابێ پەسەندکردنی خۆتی تیابێ و متمانەی خۆت و ئەو کەسە متمانەیەکی زۆر زۆر باش و بەهێز لە نێوانی ئەم دوو کەسەیە هەبێ زۆر جیاواز نەبن لە یەکتری ڕاستە کەس لە کەس ناچێ بەڵام با زۆر جیاواز نەبن لە یەکتری. تێگەی؟ ئەگەر زۆر جیاواز بووی لە بیروڕایە، لە فکرەیا، لە پێگەیا، لە ژینگەیا، لە هەموو شتەکان، لە دواییا هەر بەو جیاوازییە تۆ تەنها تۆ عازابی ئەوە دەی ئەو عازابی تۆیە. هیچ شتێکی کە لە ژیانا بەدەست ناهێنی. ئەمە ئافرەتانی ئێمە وا لێکا بە تایبەت ئەو دەستەواژەیەی کە پێ ئەڵێ تەواو مەکتەبت تەواو کرد ئیتر بڕۆ بچۆرە ماڵ و حاڵی خۆت. بەڕای من ئافرەتان گەر بیانەوێ هەموو ئەتوانن لە هەموو شوێنێکا ماڵ و حاڵی خۆیان دروست کەن ئەتوانن هەر لە بواری سیاسی و کۆمڵایەتی و کارکردن و خێزانی و هاوسەرگیری و ئەمە ئەتوانن لە هەموو شوێنێکا ماڵی خۆت دروست کەی نەک ئەو ماڵەی ناڵێم بەزم بی خاوەندارێتی بەڵام ئەو ماڵەی کە تا چەند گونجاوی تا چەند جێت ئەبێتەوە لەو جێگەیەیا تێگەی؟ شەرت نییە تۆ هەر لە پەنای پیاوێکە حەساوە بی. شەرت نییە هەر بۆ هەر ئیش و کارێک چووی ئیتر بە پشتی پیاوێ بە پشتی کەسێکی کە لە دواتەوە بێ بڵێی ئەگەر ئەم نەبێ بەر پێی خۆم نابینم، ئەگەر دەستی پێوە نەگرم ناتوانم بڕۆم، ئەگەر ئەم نەبێ نان نابێ بیخۆم. تۆش هەر وەکوو پیاوەکە بە هەمان شێوە دەستت هەیە، چاوت هەیە، دەمت هەیە، قاچت هەیە، با بڵێین ئەقڵت هەیە، هەموو یانی ئەو هێزەی کە لە پیاوەکەدا هەیە لە تۆشا هەیە. با بڵێین لەو ئافرەتەشا هەیە پێویست ناکا یانی من لێرەیە ئەڵێم بە دایکان و باوک باوکان ئەمەندە سانسۆر نەخەنە سەر قسەکانیان کاتێ هەر کوڕەکانیش. کاتێ مەکتەب تەواوەکەن تەخەڕوجەکەن ئەمە کۆتایی تەمەنی ئەم کەسە نییە کاتێ مەکتەب تەواوەکە ئەمە کۆتایی تێگەشتن و پێگە و توانای ئەم کەسە نییە لە دوای مەکتەب کە دەرکەوێ ئەمە بگرە تازە ئەم کەسە لە ئەرکێکی سەرەتایی نەجاتی بووە لێگەڕێ چەندین ئەرکمان هەیە ئێمە ئافرەتانمان بیکا و قاڵ بێتایە و ئینجا هاوسەرگیری بکە کۆمەڵگا لەو دابونەریتەی کە هەیەتی و هەتا ئێستەش ئەیپەرستن و هەتا ئێستەش لە بناری مزگەوتەکانە و لە لە ناو قوتابخانەکانە و شوێنە گشتیەکانە و تەنانەت گوێزراوەتەوە وەکو وەکو سیاسی بەکاریەهێنن ئەمانە بەڕاستی غەدرێکی گەورەیە کە لە ئافرەتانیەکەن هەر بە کچەکانی خۆشیانەوە لەبەرەوە ئافرەتان یەکەم لێرە بۆ ئەوەی لەو چەق بەستویە با بڵێین لەو دەستەواژە دواکەوتووە یان لەو دەستەواژە بێ ناوەڕۆکە نەجاتیان ببێ، دەبێ متمانەی تەواوەتی بە خۆیان بکەن کاتێک کە مەکتەب تەواوەکەن، ئەرکی تر ماوە، تۆ پێویستت بەوەیە خەڵک بناسی، پێویستت بەوەیە چۆن ئیلاقە لەگەڵ پیاوان ئەکەی، پێویستت بەوەیە چۆن پەیوەندیت هەیە لەگەڵ عامی گشتییە، پێویستت بەوەیە لەو شوێنە پێگەیە بۆ خۆت دروست کەی، ئیتر وەکو ناوە، وەکو پۆستە، وەکو پلەیە، وەکو شەخسیاتە، وەکو با بڵێین پێگەیەکی مرۆیی با بڵێین زیاتر زەرورە بۆ خۆت پیا کەی، با قیچێکە با زەواج و هاوسەرگیری بە پەلە نەبێ، با پاڵەپەستۆی خێزانی لەسەر نەبێ، با پاڵەپەستۆی کۆمەڵگای لەسەر نەبێ، با پاڵەپەستۆی دینی لەسەر نەبێ، با پاڵەپەستۆی نەو با بڵێین ئەو چیرۆکانەی کە ئێمە بە خەیاڵ وەرمان گرتووە و ئێستا بە ڕۆژانە ئیشی لەسەرەکەین بۆ کچەکەمان بۆ کوڕەکەمان. ئافرەتان دەبێت لەم دەستەواژە چەقبەستووە کۆنە با بڵێین خنکاوەی ناو دابونەریتە بێنە دەرەوە باشترە یانی لەبەرئەوەی ئەوەندە کێشەیان نەبێت تۆ سەیری تەماشاکە چەندە ڕێژەی جیابوونەوە زیاد بووە. چەندە ڕێژەی کوشتن زیاد بووە ئەمانە هەمووی لە چیوە سەرچاوە ئەگرێ ئەو هەموو جیابوونەوە و کوشتن و سووتان و ڕاکردن و ئافرەتان سەری خۆی هەڵەگرێ و ئەڕوا بۆ ئەوروپا و ئەخنکێ و نازانم چی ئەمە لە چیوە هاتووە هەمووی لەو شتان لەو پاڵە پەستۆیەوە هاتووە کە خێزانەکان ئەیکەن لە کچەکانیان دەبێ شوو بکەی ئیتر نابێ دانیشی تەواو مەکتەب تەواو کرد بۆچی دانیشتووی دەبێ شوو بکەی یانی ئافرەتەکە لەوێ هەست بە خۆی ئەکا شوێنێک نییە پەناهەندەی گیانی ئەو بێ خێرا هەڵەستێ زەواجێ بۆ خۆی دۆزێتەوە ئیتر کاڵ بێ نەکوڵاو بێ هەرچی هەبێ خۆی فڕێیاتە باوشی لە دوای ئەو کارەساتە ڕوئەیا کە ئەیبینین بە خێزان و بە کوڕ و بە کچەکانیانەوە سوتێنرێن لەناوەچن ئەکوژرێن شەڕی مەحکەمە ئەکرێ معنی شەڕی حاکم ئەکرێ شەڕی مەحکەمە ئەکرێ شەڕی محامی ئەکرێ شەڕی خێزان ئەکرێ ئەمانە هەموو کێشە کۆمەڵایەتیەکانی ئێمە لە چیوە سەرچاوە گرێ لەم شتانەی کە من باسم کرد ئافرەتان، بەوەشەوە کە ئافرەتان پەنایەکیان نییە لە خێزانە، لە خوشک و برایە، لە باوک و دایکە، لە با بڵێین لە ناو کۆمەڵگاکەیە کە بڵێ تۆ یێشتا ماوتە، مەکتەبت تەواو کردووە ئەمە ئەرکێکی سەرەتایی کەمە، بڕۆ قۆناغی ئەرکەکانی کەش تەواو کە و دوایی مەرحەلەی هاوسەرگیری. هاوسەرگیری شتێک نییە، پێشنیارێک نییە من بۆ تۆی بکەم. ئەوە پێشنیارێکی مێشک و دڵ و حەزی کەسەکە خۆیەتی. دەبێ خۆی بۆ خۆی بکا کا کەی؟ ئەو کاتەی کە قەناعەتێکی تەواوەتی هەیە بۆ زەواجە.